کۆمەڵە ضوابط لە خزمەتدانا باس ئەکەم بە سەریعی کە عولەما ڕەزا ڕەحمەتی خوایان لێ بێ تەرکیزیان لەسەر داناوە، ئەگەرچی ئەو با بڵێن زابیتانە هەموومان ئەیزانین، دواتر لە تەطبیقەکان من ئیشم پێیەتی. ضابطەکان یەکەمینیان ئەوەیە کە تقدیم اعظم المصلحتین علی ادناهما، دائیمە کە دوو مەسڵەحە هاتە بەردەمت کامیان زۆر زۆر بەهێزتر بێ ئەوەیان وەرئەگری، ئەوی تریان کە مەسڵەحەکەی کەمترە ڕەدی ئەکەیتەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، رباط یوم رباط یوم خیر من صیام شهر و قیامه، یەک ڕۆژ یەک ڕۆژ ئینسان لە پێناوی خوایە ئێشکگر بێ ئەفەرموێ بە ئەندازی مانگێک بە ڕۆژوو بێ و شەویش شەونوێژ کا ئەوەندە گەورەترە. عزی کوڕی عەبدولسەلام ئەفەرموێ ئەمە تەقدیمی ئەسڵەح، ئەوە ئیسلاحترە کاتێک کەوا ئیسلام پێویستی بەوە بێ کە تۆ لە سوچێکا پارێزگاری لێ بکەیت، فەرمووی ئەوە ئەوەندە خێرەکەی گەورەترە، بۆ گەورەترە؟ چونکە ئەو کەسە ئیسلاحی کردووە لە بەرامبەر ساڵحا، خۆ صیامی شەهر ساڵحە ئەویش زۆر باشە، بەڵام چی ئیسلاحەکەی جێبەجێ کردووە بۆیە ئەو دەرەجە گەورەی هەیە. درء اعظم المفسدتین بتحمل ادناهما، قاعیدەیەکی ترە، زابیتێکی ترە، هەمیشە دوو مەفسەدە تۆ ی چی ئەکەی ئەدناکەیان محاولە ئەکەی کامەیان زەرەرەکەی زۆر کەمە ئەوەیان وەرئەگری، یسألونک عن الشهر الحرام قتال فیه قل قتال فیه کبیر وصد عن سبیل اللە وکفر به والمسجد الحرام وإخراج اهله منه اکبر عند اللە، یانی دوو مەفسەدە هاتووە مەفسەدە گەورەکە تۆ ڕەت ئەکەیتەوە بچوکەکەیان وەرئەگری، درء المفاسد مقدم علی جلب المصالح، ئەمە قاعیدەیەکی ترە کە هەمیشە مەفسەدەکان ڕەت ئەکەیتەوە، نەبوونی مەفسەدەکە لە پێشترە لەوەی کە مەسڵەحەتێک تۆ جەلب بکەیت و دەستگیری بکەیت. بە کورتی عەزیزان ئەمە لە لایەنی نەزەریەوە کە عەرزم کردن کورتەیەک بوو لەسەر فیقهی موازەنات، بەس تەتبیقی فیقهی موازەنات گرفتی ئێمە، دابەزاندنی فیقهی موازەنات ئەمە گرفتی ئێمەیە ئەمڕۆ. دیقەت بدەین تەواوی حەڕەکاتی ئیسلامی لە عالەمدا یەکێک لە گرفتە سەرەکیەکانیان بریتیە لە مەسەلەی فیقهی موازەنات و دابەزاندنی. هەمیشەش بەرەنگاری کردن لەناو موجتەمەعا لەو نوقتەوە دەست پێ ئەکا. یانی ئەگەر تۆ دیقەت ئەدەی ئەبو عەلای مەودودی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کاتێک کەوا فاتیمە جەناح یەکێک بوو لەو ئافرەتانە کە خۆی کاندید کردبوو لە هندستان و پاکستان و ئەمانە، ئەفەرموێ جەماهەتێکی یەکجار گەورەی هەبوو. ئەڵێ ئەبو عەلای مەودودی فەرمووی ئەگەر دەنگ بدرێ بەمە باشترە، چونکە ئەو کەسەی کە لە بەرامبەریایەتی زۆر خەتەرە و زۆر زەڕبە لە دین ئەدا. یەک ڕەخنەی گەورە و هەڵڵایەکی زۆر گەورە لەسەری دروست بوو لەسەر ئەوەی چۆن ئەبێ دەنگ بە ئافرەتێک بدرێ. ئەو لە باری مەسالیح و مەفاسیدەوە سەیری ئەکرد، عامەکەی خەڵکیش لە باری فیقهی ئیسلامییەوە سەیریان ئەکرد. بۆیە عەزیزان من باسی ئەوە ناکەم ئایا دروستە یا دروست نییە، باسی ئەوە کەم لە فیقهی موازەناتا گرفت دروست ئەبێ. هەر لە کوردستانی خۆمانا زەمەنی مەسەلەن چوار حیزبەکە بەر ڕەخنەیەکی زۆر شەدید کەوتن، لەبەر چی؟ لەبەر ئەوان مەسالیحیان بەوە ئەزانی خەڵکی تر مەسالیحی بەوە نەئەزانی. تەواوی حەرەکاتی ئیسلامی عالەم وەکو یوسف قەرضاوی دکتۆر یوسف قەرضاوی ئەفەرموێ ئەفەرموێ گرفتیان لەم نوقتایە کاتێک کەوا دێن ئەیانەوێ دوو مەفسەدە هەیە یەکێکی بچووکیان وەرگرن دەیان کەس هەیە کە ئەو بچووکە بە گەورە ئەزانێ لەبەرئەوەی ئێمە مەرجەعیەتیشمان نییە وەکو ئەهلی سوننە بۆیە گرفتێکی زۆر زۆر گەورە دروست ئەبێ.